هاتوچۆی سۆران یادی ڕۆژی جیهانی قوربانیانی هاتوچۆ دەکاتەوە و ئاماژە بەوە دەکات، لە ماوەی ساڵێکدا 77 کەس بوونەتە قوربانی. لە ڕێوڕەسمێکدا بەڕێوەبەرایەتی هاتوچۆی سۆران یادی ڕۆژی جیهانی قوربانیانی هاتوچۆی کردەوە و تیایدا چەند وێنەیەکی قوربانیانی هاتوچۆی سنوورەکە نمایشکران. بەپێی ئامارەکانی هاتوچۆش لە هەرێمی کوردستان هۆکاری یەکەمی مردن ڕووداوەکانی هاتوچۆیە و لە ماوەی ئەمساڵیشدا لە سنووری قەزای سۆران 43 ڕووداوی هاتوچۆ ڕوویداوە و تیایدا 15 هاوڵاتی گیانیان لەدەستداوە و 67 هاوڵاتی تریش بریندار بوونە. ئێمە وەک بەڕێوەبەرایەتی هاتوچۆی سۆران بە هاوکاری ڕێکخراوی وار بە پێویستمان زان ڕۆژی جیهانی هاتوچۆ بەرز ڕابگرین. لەم ڕۆژەدا کە چەند بابەتێکمان خستە ڕوو، یەکەمیان لەوان کردنەوەی پێشانگایە بوو کە چەند تابلۆ و وێنەیەکی ڕووداوەکانی هاتوچۆی سنووری بەڕێوەبەرایەتیەکەمان لە هەر چوار قەزا خستە ڕوو بۆ ئەوەی کەسانی لێرە ئامادە بوو زیاتر بە چاوی خۆیان ئەو ڕووداوانە بینن کە چ ماڵوێرانیەک لە دوای خۆیاندا بەجێهێنن. دوایین ئامار لەسەر ڕووداوەکانی هاتوچۆ لە سنووری بەڕێوەبەرایەتیەکەمان بە هەر چوار قەزاوە 15 هاوڵاتی بەهۆی ڕووداوەکان گیانیان لەدەستداوە و هەروەها نزیکەی 67 بریندارشمان هەبووە. نزیکەی ئەو ڕووداوانەی کە ڕووشیان داوە لە ماوەی ئەو ساڵەی 2016 نزیکەی 43 ڕووداوی هاتوچۆمان هەبووە بە کۆی گشتی لە هەر چوار قەزای سۆران، ڕواندز، مێرگەسۆر، چۆمان. هاوڵاتیانیش پێیانوایە ڕەوشی هاتوچۆ لە هەرێمی کوردستان زۆر خراپە، هەم لە ڕووی باجەوە هەم لە زۆربوونی ڕووداوەکان، بۆیە بۆ کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ هاوڵاتیان داوا دەکەن حکوومەتی هەرێمی کوردستان گرنگی زیاتر بە ڕێگاوبانەکان و ڕێنماییەکانی هاتوچۆ بدات، چونکە زۆربەی ئەو ڕووداوانەی لە ناوچەکە ڕوویانداوە هۆکاری سەرەکی خراپی ڕێگاوبانەکان بووە. ڕاستی زۆر خراپە ڕەوشەکە لەو پەڕی خراپیدایە یانی ئەگەر لەوەی خراپتر ببێ وێران دەبێ هیوادارم پۆلیسی هاتوچۆ بەخۆداچوونەوەیەک دروست بکا لە ڕۆژی جیهانی هاتوچۆدا هاتوچۆیەکەمان وا لێ بکا کە هەموو خەلکی زۆر پێیەوە مورتاح بێ و خەلک بە کەیفی خۆی لە جادەکان بتوانێ هاتوچۆ بکا و سەرپێچی نەکا وە داواکاریشم لە خەلکی ئەوەیە ئەوانیش هاوکاری برایانی پۆلیسی هاتوچۆ بن بەراستی رێزمان هەیە بۆ برایانی پۆلیسی هاتوچۆ زۆر ماندوون بەلام ئەوەی گرنگە حکومەت بتوانێ پلانێک دابنێ هەم بە برایانی پۆلیس و هەم بە خەلکیش بتوانن شتێکی وا بکەن کە هەموو کەسێک بتوانێت بە ئارامی بسوڕێتەوە. حکومەتی هەرێمی کوردستان دەبێتن ئەو باج و غەراماتانە کە لەسەر هاوڵاتیان داناوە کەم بکاتەوە یاخود ئەو غەراماتەی کە لە سندوقی ژینگەوە بەدەستیان دەهێنێتن دەتوانێتن لە جوانکاری و لە ڕێگاوبان و لەو شوێنانە کە پێویستی بە ژینگە هەیە بەکار بێنێتن چونکە ئەبینین ساڵانە ڕێژەکی زۆر هاوڵاتیان بەهۆی پیسبوونی هەواوە بێجگە لە ڕووداوەکانی هاتوچۆ و پابەند نەبوونی شۆفێرەکانەوە دەبنە قوربانی. لێرەدا ئەوەی کە پێویستە لەسەر شۆفێرەوانیش کە پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بن بۆ ئەوەی هەمووان بتوانین بە تەندروستێکی باش بژین و هەروەها لەو ڕۆژە جیهانیەشدا پێویستە حکوومەتی هەرێمی کوردستان چ لە ڕێگای زانکۆکانەوە بیتن گرنگی بە چاکردنی ئەو بەنزینەی بداتن کە دەبیتە هۆی کە مادەیەکی زیانبەخشی تێدا نیە. بەپێی بڕیارێکی نەتەوەیەکگرتووەکان لە ساڵی 2005 ەوە ڕۆژی حەڤدە ی تشرینی دووەم وەک ڕۆژی جیهانی قوربانیانی هاتوچۆ دیاریکراوە، لە هەرێمی کوردستانیش ساڵانە ئەو یادە بە چەندین چالاکی جۆراوجۆر بەڕێوەدەچێت و هیچ پلانێکی ئەوتۆش بەدیناکرێت بۆ باشترکردنی ڕەوشی ڕێگاوبانەکانی کوردستان سەرەڕای وەرگرتنی باجێکی زۆر لە هاوڵاتیان بەناوی هاتوچۆوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.